ئەمڕۆ ئێمە کەیسێکمان هەیە، کەیسەکەمان نایەوێت دەرکەوێت وەکو هەموو کەیسەکانی تر ئەیەوێت لە قسەمان بۆ بکات و هاتۆتە لای ئێمە و میوانداری ئەکەین قسەمان بۆ ئەکات و ئێمەش گوێبیستێکی زۆر زۆر باشی ئەبین و شرۆڤەشی بابەتەکەشی ئەکەین دواتر لەگەڵ ئەم میوانە ئازیزانەی کە ئەمڕۆ میوانن لای ئێمە بەخێر هاتن بەخێر بێن سەرچاومان خۆشحاڵتان کردین بە هاتنتان ئێمە دوای ناوبڕێک ئەچینە لای کەیسەکەمان و بەڵێنیشمان پیاوە کە نەشکڵی دەرکەوێ و دەنگیشی بگۆڕین بۆ ئەوەی دواتر بەو شێوازە بێ کە خۆی داوای کردووە لێمان بۆیە لەگەڵمانا بن و دوای ناوبڕێک دێینەوە لاتان. ئازیزانی دیمەن تیڤی جارێکی تر سڵاوتان لێبێت هاتینەوە لاتان کە ئەمڕۆ کەیسێکمان هەیە باز لە بەسەرهاتی خۆی ئەکات بەخێر بێی خاتوون. مەمنون سوپاس. بەخێر بێی سەرچاو خۆشحاڵ بووین بە ئامادەبوونت. مەمنونم سوپاس دەکەم. فەرموو. سەرەتا سڵاوتان لێبێ بەخێرهاتنی ئەو میوانە بەڕێزانە ئەکەم دەستخۆشی لێکەم بۆ هەڵبژاردنی ئەو تەوەرە جوانە چونکە بەڕاستی تەوەرێکە کە ئێستا زۆر بە پێویستی ئەزانم کە باس بکرێت لە ناو خەڵکە چونکە وەک شتێکی عادەت و باو و تەقالیدی لێ هاتووە بەتایبەت لەلایەن ئافرەتەکان کە تەوەرێکە بەجدی شایەنی ئەوەیە کە باسی لەسەر بکەیت و پرۆسەیەکی ترسناکە کە هەموو کەسێک ناتوانێت بچێت بەلایە من ناوم تەمەنم 23 ساڵە زانکۆم تاو کردووە یەکەم جار کە حەزم بۆ ئەوە دروست بوو کە نەشتەرگەری بکەم یا عملیاتی جوانکاری بکەم لە سەرەتای دەستپێکردنی دامی زانکۆمەوە بوو کاتێک کە ئەو کەسانەمە بینی کە لە هاوتەمەنی خۆمان ئەو نەشتەرگەریان ئەنجام داوە نەشازیەکم لە فەیسی خۆما بینی لە دەمچای خۆما بینی ئەموت مادەم ئەوان کردویانە لەوانەیە شتێکی جوان بێت ئەگەر منیش بیکەم لەوانەیە جوانتر بێت بێ ئەوەی گوێ بەمە ئەو شوێنەی کە بۆی ئەچم یا ئەو بەشە ئەو بەشەی کە نەشتەرگەریەکەی لێ ئەکەن کە یانی پێشتر تۆ هیچ کێشەت نەبوو لەگەڵ خۆتا هەتا نەچویتە زانکۆ؟ نا هیچ کێشەیەکم نەبوو هەتا تێکەڵاوی خەڵک بووم و وای لێ هاتبوو کە خەڵکەکە بە تەواوەتی خووی یابووە ئەوەی کە تەجمیل بکا، جوانکاری بکا، دەستکاری ڕوخساری خۆی بکا، لە کاتێکا ئەوە شتێکی باش نییە ئەگەر ڕازی نەبی بە بەشی خوا، خۆی ئەوە جوانە کە ڕازی بی بە بەشی خوا. بەڵام من حەزی ئەوەم هەبوو کە دەستکاری فەیسی خۆم بکەم. ئەموت با عەمەلیاتی لوتم بکەم. هەتا وام لێ هاو ببوو بە خوو لە مێشکما دایمە لێکمایە و ئەموە گەر. یانی پێشتر لوتیشت عەیبی نەبووە بەس هەر ویستوتە بیکەیت لەبەرئەوەی نا. کە هاوڕێکانت کردویانە؟ بەڵێ وەک حەزێک بۆم دروست ببوو ئەمویست بیکەم هەتا وام لێ هات ئەنجامم دا. یانی پێشتر کەس پێی وتبووی لوتێ ناشرینە یان پێویستی بە لێرە و عەمەلیاتە؟ لەوێ قسە هەر هەیە بەڵام بەو شێوەیە نەبوو کە وەک خویەک چووبووە سەرمەوە ئەموت هەر ئەبێ نەشتەرگەری بکەم هەر ئەبێ ئەنجامی بدەم وام لێ هاتبوو کە پارەی ڕۆژانە یا ئەو ئەو کولفەیەی کە ئەیان نا پێم یان هی خۆم بوو کۆم ئەکردەوە نەمایە بە هیچ شتێکی کە تەنها دامەنا ئەموت ئەیەم بە تەجمیل ئەیەم بە شتێک کە لە فەیسما جوان بێت وام لێ هاتبوو ئەچوومە بەر ئاوێنە ئەموت باشە بۆ ژێر چاوەکانی من ڕەشە بۆچی وایان لێ هاتووە لە خوشکەکانمە پرسی لە هاوڕێکانمە پرسی عیلاجێک، دەرمانێک، کرێمێک، شتێکم پێ بڵێن کە دەموچاومی پێ جوان ببێ. ماوەیەک وام لێ هاتبوو ئەموت پەڵەکانی دەموچاوم ناشرینی کردوون کە مەیکەپەکەم دیارە بە دەموچاومەوە. لە خەڵکمە پرسی تۆ وا ئەیبینی؟ یان کە خەڵکمە بینی فەیسی ئەها ناسک بوو ڕەونقێکی جوانی یابوو بە دەموچاوی ئەموو فەیسی من ناشرینە لە بەرچاو خەڵکا جوان نییە بەبێ ئەوەی گوێ بەمە ئەو شوێنەی کە نەشتەرگەریەکەی لێ ئەکەم کوالێتیان بەرزە یان نا ئەچووم بۆ ئەو شوێنەی کە خەڵک پێی ئەوتم یەعنی نە شوێنێک بوو نە دوان بوو تا وام لێ هاتبوو بە تەواوەتی چواردەورەکەی خۆم بێزار کردبوو لەوەی کە هەموو ڕۆژێ نەشتەرگەریەکمە کرد هەموو ڕۆژێ لەو سەنتەرانە بووم. یانی ئەش چووی بۆ نەشتەرگەریەکان و ئەشت کرد؟ بەڵێ. چەند نەشتەرگەریت کرد؟ نەشتەرگەری لوتم کردووە، بەڵێ سمایلم کردووە، بۆ بڕینی پێڵوی چاوەکانیشم کردووە. بۆ ئەویشت کردووە. ئەی کە ئەچویتە لای ئەو پزیشکانە پێیان نەئەوتی تۆ جارێ پێویستیت پێی نییە یان پەلە مەکە؟ پێیان ئەوتم بەڵام وەک پێم وتی لە سەرەتایە وەک حەزێک وەک خولیایەک چوو بۆ مێشکمەوە چونکم شتەکە بوو بە عادەت بە تەقالید بێ ئەوەی گوێ بەمە ئەوەی کە چواردەورەکەم چی ئەڵێ لە زەرەر و زیانی منە یان نا من لەگەڵ ئەوەیام ئەگەر یەکێک یانی پێویستی چۆن پێی بووە بە بوو عادەت و تەقالید چۆن وای لێ هاتووە بووە ئێستا بە هەچ خویەک بۆ کەسێک کچان؟ ئەبینی هەچ کەسێک ئەبینی ناڕازیە بە تایبەت لە لوتی خۆی ئەڵێ من ئەچم چاکیەکەم وای لێ هاتووە ئەها بوو بە شتێکی باو لە ناو خەڵکە ئیتر منیش چاوم لەوان کرد. یانی ئەوە بە شتێکی باشیشی نازانم قەینا لەگەڵ ئەوەیام کە ئەگەر تۆ پێویستیەکی پێی هەبێت ئەگەر شوێنێکت ناشرین بێت قەینا تەجمیلەکە بکەی بەڵام هەتا پێت ئەکرێت دوور بکەویتەوە لەو شتانە یانی زۆر ئێستا تۆ باشترە. پەشیمانی لەوەی کە عەمەلیاتی لوتت کردووە و بۆتۆکس و بەتەئکید فیلەرت کردووە و ژێر چاوت کردووە لە هەمووی بەتەئکید پەشیمانی؟ بەتەئکید چونکە بۆچی شتێک پەشیمانی یانی پێشتر هەستەکە ناکەی کە بەو بەو شێوازە بوو کە خۆت ویستوتە؟ پێشتر هەستمە کرد کە بەو شێوازەم کە خۆم نامەوێ بەڵام ئێستا تەواو هەستم پێ کردووە ئەگەر شتێک دەستکردی خوا بێت زۆر باشترە لەوەی کە دەستکردی ئینسانەکانی بێت چونکم ئینسانەکانی لە کۆتاییە هەر دەستکردی خوای گەورەن و واش جوانە کە ڕازی بی بەو بەشەی کە خوای گەورە هەیەتی قەیناکە ئەگەر پێویستیەکت پێی هەبوو بیکەی بەڵام ئەگەر پێویستیت پێی نەبوو من داوا لە هەموو بینەرەکان ئەکەم لە هەموو ئەو کەسانە ئەکەم کە گوێبیستمانن بە هیچ شێوەیەک بەلای ئەو جۆرە نەشتەرگەریە ئەو پرۆسە ترسناکەیان نەڕۆن چونکم بە جدی پرۆسەیەکی ترسناکە و زۆر زۆر زەرەرت ئەیە. یانی سە تۆ پەشیمانی بەڵێ. لەوەی کە کردوتە؟ بەڵێ. باشە ئەی ئێستا بۆ نمونە دەوروبەرەکەت چیت پێڵن؟ یانی ئایا دەوروبەر هاندانی تیا بۆ کە تۆ وا بکە تۆ بیکەیت کە دوای ئەوەش کردوتە هاندانی تیا بۆ کە بڵێن ئا ئێستا فەرقت کرد و ئێستا وا بووی؟ هەندێک جار ئەو ڕەفیقانەی کە تەجمیلەکەیان کردبوو لەگەڵما بوون ئەیانوو بیکە جوانە تۆ کچیت قەی ناکا تەمەنەکە و گەنجە با جوانتر دەربکەوی هەنێک جاریش دایک یان خوشک یان کەسە نزیکەکان ئەوانەی کە زیاتر تۆیانەوێ نەسیحەتیان ئەکردم پێیان ئەوتم ئەیانوو مەیکە جوان نییە دەستکاریکردنی ئیشی خوا باش نییە بەڵام من چونکم حەزەکە چوو بۆ مێشکمەوە هەر ئەنجام مەیە. هەروەکو حەزێک. بەڵێ. ئێستاش پەشیمانی لێی؟ ئێستاش پەشیمانم. داواش لەو کەسانە ئەکەم کە ئەیانەوێ بچنە ژێر ئەو پرۆسەیە و ئەنجامدانی ئەو نەشتەرگەرییە هەتا بە تەواوەتی بیری لێ نەکەنەوە و بە تەواوەتی پێویستیان پێی نەبێت ئەنجامی نەدەن. زۆر باشە دەستت خۆش بێ. تەبعەن یەک شت لەم لەم بابەتەی بەڕێزتا ئەویش ئەوەیە کە زۆر جار کچان خۆیان لە چاوی کەسی بەرامبەرا ئەبینن. یانی ئەمە یەکێکە لەو کێشانەی کە ڕووبەڕووی زۆربەی خاتوونەکان ئەبێتەوە کاتێک کە تۆ خۆت لە چاوی خۆتا نابینی لە چاوی کەسی بەرامبەرە کاتێک کەسی بەرامبەر پێت بڵێ ئەو شوێنەت ناشرینە ئیتر ئەمە ئەبێ بە شتێک لە مێشکی خۆتا خۆ خۆت خۆت ئەبینی بەڵام سێرەکەی چاوی ئەو کاریگەرترە بۆ تۆ چونکە لە چاوی ئەوە خۆت ئەبینی کەمەوەکە کەمی متمانە دروست دەکات لە کچانە کاتێک کە متمانەکە کەم بوو ئیتر ناچارە بێ بزانێ ئەو چی پێڵێ ئەو چی پێڵێ ئەم خاتوونە چی ئەڵێ لەسەری ئەو چێڵێ بۆی ئەو دەستکاری خۆی بکات بە پێی ئەوەی کە خاتوونەکان باسی ئەکەن. هەندێک جار کە لەو حاڵەتەیا کە وات لێیە هەر بە فلتەری سناپەکەی خۆتا کە شتێکی زۆر لاوەکیە و سادەیە کە سەیری ئەکەیت ئەڵێی من با وەک ئەم فلتەرە بم با بچم وەک ئەم فلتەرە بکەم جوانە بم بە فلتەری سناپەکەی خۆتا تێئەکەوی. بەڵێ تەبعەن فلتەریش لە لە سناپ ئەمیش یەکێکی ترە لەوانەی کە کچان نایانەوێ شکڵی حەقیقی خۆیان دەرکەوێت نایەوێت شکڵی حەقیقی خۆی دەرکەوێت تەبعەن شتێکی هەرکو تەنز ئامێز لە یەکێک لە پەیجەکانە نووسرا بوو باسی ئەوە کە دەڵێ ئافرەتێک دوای کە هاوسەرگیریەکە تەبعەن ئەچێتە ئەگوازرێتەوە ئەچێتەوە ماڵی هاوسەرەکەی دوای هەفتەیەک هاوسەرەکەی چێت هەدیەیەکە بات بۆ بۆ ساڵۆنەکەی کە ئەم ئافرەتەی لێ بووە هەدیەکی گرانبەهای زۆر زۆر جوانە بەڵام دواتر کە ئەو خاتونی کە لە ساڵۆنەکەی ئەیکاتەوە سێرەکات شتێکی زۆر بەسیتە لە ناو هەدیەکەیە ئەڵێ باشە تۆ ئەم شتە شتێکی کۆنت داناوە بۆ من بەڵام لە ناو پاکەتێکی زۆر گران بەهایە بۆ منت هێناوە ئەڵێ ئاخر ئەوە ئەو حاڵەیە کە ژنەکەم بەسەریا هاتووە لە شکڵ و شێوەیە شتێکی زۆر جوان و تەرتیباتان کردو بەڵام لە ناوەڕۆکە سێرەکەم شتێکی بەسیت بوو شتێکی سادە بووە کە بەڵام ئێوە شێوازێکتان لێ کردبوو کە ئەمە شتێکی زۆر بڵێ تایبەت و این بێ ئەمە زۆرێک لە کێشەیە کە کچان حتا خۆیان شکلی حەقی خۆی خۆیان ڕۆیان نایە دەریخەن ئیلا ئەبێ بە سناپ بێ بەڵام دواتر کە سێری حەقیقەتی خۆی کات و سێری سناپەکە کا سێرەکە زۆر زۆری فەرقە کە ئەمەش واکات متمانەی بە خودی خۆی نەمێنێ متمانەی بە ناخی خۆی نەمێنێ حتا متمانەی بەوە بەوە نەمێنێ کە جوانە کەسێکی جوانە دایمەن ئەگەڕێ بە دوای ئەوەی بە فلتەرێ بە شتێک خۆی جوانتر کا ئەمە تەبعەن چ کەسێ پەنا بۆ ئەمە نابا کەسێک کە لە دڵەوە دروست نەبێ ئیسا گەر کەسێک دڵێکی ساغ و دروستی هەبێ هەمیشە خۆی بە جوانە بینێ هەمیشە شکڵی خۆی بە جوانە بێ ئەسڵەن هەمیشە سوپاسگوزاری خوای گەورە ئەبێ هەموو ڕۆژێ لەسەر ئەو شکڵ و شێوەی کە دروستی کردووە ئێ گەر وا نەبوو لە دڵەوە کێشەی هەبوو سێرەکە دایمەن شکڵی خۆی بە جوانی نابینێ دایمە خۆی بەراورد دەکا بە کەسانێکی تر دایمەن لە دڵەوە بێتاقەتە کاتێ کەسێکی جوانتر ئەبینێ لە خۆی ئەڵێ ئەها فڵانە کەس لە من جوانترە دایم ئەم بەراوردە ئەم بەراوردە وای لێکا زۆر زۆر بێتاقەتی ئەکا تەبعەن ئەمە ئەمە ئەو حاڵەیە کە بەڕێزیشت پێشتر بەسەرتا هاتووە و کە بەڵام سوپاس بۆ خوای گەورە کە ئیستا هاتوویت و. یانی پەشیمانی لە هەندێک شت کە کردوتە کە پێویستی نەکردووە ئێستا خۆ لەوانەیە کەسێ پێویستی پێی بێ بۆ بۆ شتێک ئێستا جاری وایە کەسێک کێشەیەکی هەیە لە لوتیا کێشەیەکی هەناسەدانی هەیە کێشەیەکی هەیە لە لوتیا ناچارە بیکات ئەمەیان قەینا ئەمەیان تۆ تۆ شتێکە پێویستیە بەڵام ئەی گەر پێویستی نەبوو بەڵێ چی ترت هەیە؟ بەس ئەونە داوا لەو کەسانە ئەکەم کە ئەیانەوێ ئەو نەشتەرگەریە ئەو پرۆسەیە ئەنجام بەن من بۆیە پێڵم پرۆسە چونکە شتێکی زۆ زۆ قورسە تۆ دەستکاری بەشێک لە جەستەی خۆ بکەی لە کاتێکا کە ئەزانی ئازارێکی زۆر زۆری هەیە ناڕەحەتێکی زۆری هەیە دوای هەموو پارەیەکی زۆریشی کولفەیەکی تێچێت زۆری تێ ئەچێ لەو کاتە وات لێت کە مەنعی ئەو شتانە ئەکەی کە خۆت ئەتەوێ و شتێکیش نییە کە ئەو مەنعەی بۆ بکەیت یعنی لە پێناو شتێکی هیچایە لە کاتێکا کە خوای گەورە وای تۆی دروست کردووە ئەو face ەت لێیەت ئەو شێوازەت لێیەت تۆ ئەچی دەستکاریەکەیت ئەسڵەن بگرە شێوی خۆت ناشرینەکەی نەک شێوی خۆت جوان بکەی. دەستت خۆش بێ خاتوون گیان ئێوەی.